پەرلەمانتارانی کۆمەڵی دادگەری لە هەردوو پەرلەمانی عراق و کوردستان بەهۆی ڕاوەستانیان لە بەری خەڵک و دژایەتی گەندەڵی و بەهەدەردانی سامانی خەڵک لێرە و لەوێ دەکەونە بەرشاڵاوی ناڕەوای پەیج و کەناڵە فەرمی و نافەرمیەکان و دابەستە و وابەستەکانی لایەنێکی دەسەڵاتەوە. ئەمەش بە مەبەستی ناوزراندنیان و پرسیار دروستکردن لەسەر خەباتی پەرلەمانیان. لەو نێوەندەدا و بە گەواهی زۆرینەی خەڵکی کوردستان هەریەک لە سەلیم شوشکەیی و ئەحمەدی حاجی ڕەشید پەرلەمانتارانی کۆمەڵی دادگەری لە ئەنجومەنی نوێنەرانی عراق ڕۆڵی نوێنەری ڕاستەقینەی میلەتی زوڵم لێکراو دەبینن و دژی ئەو ماف خواردنە وەستاونەتەوە کە لەلایەن دەسەڵاتی هەرێمی کوردستانەوە بەرامبەریان پەیڕەو دەکرێت. دەسەڵاتی سیاسی هەرێمی کوردستان کە ڕۆڵی کارمەندێکی بانک دەبینێ لە بری بەخۆداچوونەوە و ئاشتکردنەوەی خەڵک ناو بەناو دەکەوێتە وێزەی ئەو نوێنەر و پەرلەمانتارانەی کە لە بەرەی خەڵکدان. پەرلەمانتارانی کۆمەڵ هەر جارێک بە شێوازێک لەلایەن حیزبێکی دەسەڵاتەوە تۆمەتیان بۆ دروست دەکرێت و گومان لەسەر کارەکانیان دروست دەکرێت. لە کاتێکدا ئەوان بە شاهیدی دۆست و دوژمن باشترین ئەدایان لە بەغدا پێشکەش کردووە و دەنگی مەزلومیەتی کوردیان گەیاندووە و بە باشترین شێوە خزمەتیان کردووە. پەرلەمانتارانی کۆمەڵی دادگەری وەک خۆیان دەڵێن ئەو ڕەفتارەی پەیج و میدیاکانی حیزبەکەی دەسەڵات هیچ لە ئەدای کاری پەرلەمانیان کەم ناکاتەوە و زیاتریش بکوڕیان دەکات لە کارەکانیان. ئەوان دەڵێن دڵنیاین خوێمان کردووەتە سەربرینی گەندەڵکاری و کۆمپانیاکاری و قاچاقچێتی ئەو لایەنەی دەسەڵاتەوە بۆیە ناچارە پەلەقاژە بکات و پەنا بۆ تۆمەت و ناوزراندن ببات. سیستەمی حکومڕانی ئەو لایەنەی دەسەڵات هێندە قێزەون بووە کە نەک تەنیا هێزە حەق خوراوەکانی کوردستان و عراق درکیان پێکردووە، ئەوە تا جێنین پلاسخارد نێردەی سکرتێری گشتی نەتەوە یەکگرتوەکان بۆ عێراق بە ڕوونی باسی لە حکمی ئەم دەسەڵاتە کردو و هۆشیاری توندیشی پێدا. لە ئێستاشدا کە هەرێمی کوردستان و عێراق لەبەردەم هەڵبژاردنی پێشوەختەی عراقدان، ئەو لایەنەی دەسەڵات کار لەسەرەوە دەکات ئەدای سیاسی کۆمەڵی دادگەری کە پەرلەمانتاران سەلیم شوشکەیی و ئەحمەدی حاجی ڕەشید لە بەغدا نوێنەرایەتی دەکەن بخرێتە ژێر پرسیارەوە. بەڵام ئەوان دەڵێن بەڵێنمان بە خودا و پاشان بە خەڵک داوە بەبەردەوامی لەسەر پەیامی دژە گەندەڵی بەبێ ترس درێژە بە کاری خۆمان بدەین و جارێکی دیکە سەری میلەتی کورد لە بەغدا بەرز دەکەینەوە. حصلت موافقة المجلس بالأغلبية المطلقة لعدد أعضاء مجلس النواب نزولاً